التحاکم إلى السنة، ئەبێ قورئان و سوننە حاکم بن. قورئ حوکم بە قورئان و سوننە بکرێ، پیادەی قورئان و سوننە بکرێ، نابێ حوکمی خوا پشتگوێ بخرێ. نابێ خوایەک ئەم ئەرز و ئاسمانی دروست کردووە، هەوا ئەم ئەم خاکە ئەو ئاسمانە ئەو هەورە ئەمەی دانەبێ بڵێ ئەمەی گونجاوە، بەڵام وەڵا شەرعەکەی بۆم زمانە ناشێ. کوفر لەمە کوفرتر چی بێ؟ هەواکەی ئەشێ بۆ ئێستا هەڵی مژی ئەگونجێ هەر لە کۆنەکەی ئەوسایە، بەڵام شەرعەکەی ئەمرەکەی خوا کۆنەکەی ناشێ بۆم زەمانە. ئاسمانە کۆنەکە ئەشێ لەوە باشتریش نییە، بەڵام شەرعەکەی ناشێ و لەو باشتر هەیە. تۆ ئەم تەم تەناقوزە و دژبەیەکیتان بینیوە؟ ئەمە ئەمڕۆ بەناوی عەقڵ ئەفرۆشرێ، وەڵاهی بەناوی عەقڵ نەفرۆشرێ زۆر سادە بوو. ئەم شتە دژە عەقڵێ بەناوی عەقڵ بفرۆشرێ زۆر سەعب و ناڕەحەتە. بۆیە ئەبێ شوێنکەوتووی ڕاستەقینەی پێغەمبەر بین عەلەیهی سەڵات وسەلام. بەڕاستی شوێنی پێغەمبەری خوا بکەوین. خوای گەورەمان کاتە شوێنکەوتووی ڕاستەقینەی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام. لەوانەمان بکە کە لەسەر ڕێچکەی ئەوە ڕۆنە ڕێوە. خوایە گیان لەسەر خۆشەویستی بمان ژیانی و لەسەر خۆشەویستی ئەو بمان مرێنی، لەسەر خۆشەویستیشی حەشرمان کەیت و زیندوومان کەیتەوە یا رب.